ئامڕۆستەم فەرماندەی دێرینی یەکێتی نیشتیمانی کوردستان ئێستا لە بزووتنەوەی گۆڕانەوە نزیکە. هەندێک بابەتی تەنز لە بارەی ڕۆژی دامەزراندنی یەکێتی بە ناویەوە بڵاوکراونەتەوە. بەڵام لە ڕوونکردنەوەیەکە دەڵێ هەموو ئەو قسانەی بەناوی منەوە لەسەر یەکێتی ئەکرێن لە ڕاستیەوە دوور. ئامڕۆستەم ڕەتیەکاتەوە قسە بەناوی ئەوە لەسەر یەکێتی کراون و یان دەکرێن کە پەیوەندیان بە ئەوە هەبێت. ئامڕۆستەم فەرماندەی دێرینی پێشمەرگا لە لێدوانێک کە بۆ شارپرێس وتوێتی هەموو قسانەی بەناوی منەوە لەسەر یەکێتی کراونەوە کرێن دوورن لە ڕاستیەوە. کەسانێک بە مەبەست واکەن بۆ ئەوەی ڕق و پشێوی دروست بکەن. ئادرێژەی لێدوانەکەیدا وتوێتی من لە دامزرێنەرانی یەکێتیم. هەردوو ڕۆژی ڕابردوو هەندێک هەواڵ و لێدوان بەناوی ئامڕۆستەم بڵاوبوونەوە بەشێک لە سۆشیاڵ میدیاکان پەخشیان کردەوە کە گوایە هێرشی توندی کردۆتە سەر یەکێتی نیشتیمانی کوردستان و با تەنزەوە ڕەخنەی توند دی لێگرتوون. بەڵام ئامڕۆستەم هەموو قسەکان ڕەت دەکاتەوە. پێی وایە ئەو قسانە بۆ پشێوی بڵاو دەکرێنەوە.